مامۆستا برایەکمان هەیە ئەڵێ ئێمە چۆن بڵێ خاڵۆکانم عەرزێکمان هەیە دابەشی بکەین، یان چۆن بڵێ وەسەر وەرەسەیە. مامۆستا ئێژێت عەرزەکە دابەش کراوە، بەڵام چۆن چۆنی بە لە محکەمە دابەش کراوە و بە حەقیش دابەش نەکراوە. ناحەقیەکە لە کوێ؟ مامۆستا ئەڵێت خاڵۆیەکم مردووە پێش ئەوەی باوکی بمرێ، یانی چۆن بڵێ پێش بابام، پێش ئەوەی بابام بمرێت خاڵۆیەکم مردووە و خێزانی و مناڵەکانیشی دەوڵەمەندن، ئەوە نییە پارەیان نەبێت. و مامۆستا ئەگەر پارەیانیش نەبێت وەکو حەق بەریان ناکەوێ، چونکە خاڵۆی پێش بابای مردووە. خۆ خۆت ئەم کردووە مامۆستا گیان. مامۆستا گیان هەنێک لە براکانی چۆن بڵین دوو برای بچووکتری هەیە، یان چۆن بڵین دوو خاڵی بچووکتری هەیە، ئەڵێنت ئێمە پێمان جایز نییە لە محکەمە بکرێت. دوانە گەورەکەشی لەگەڵ ئەم چۆن بڵین ژن خاڵۆکەی پێشووی وا مردووە، ئەڵێن چی؟ ئەڵێن ئێمە ئەبێت لە محکەمە بیکەین. و لە هەمان کاتە ئەو ژنە شووی کردووە بە خاڵۆیەکیان، چۆن بڵین شووی کردووە بە خاڵۆیەکی گەورە، یان خاڵۆ گەورەکانی. ئەسڵی مەسئەلەکە ئەمەیە، ئەسڵی مەسئەلەکە ئەمەیە، هەر کوڕێک، هەر کوڕێک، هەر کچێک پێش باوکی بمرێت، پێش باوکی بمرێت، ئەولادەکانی خۆی حەقی وەرەسەیان نابێت. یەعنی بۆ نمونە من نمونە بە خۆم ئەهێنمەوە، ئەگەر ئێستا من بمرم، باشە من بمرم کە باوکم لە ژیانایە، واتا پێش باوکم، وەرەسەی باوکم مناڵەکانم نایبەن، چونکە ئەو حەقە، ئەو حەقەی باوکم، ئەو حەقەی وەرەسەیە کە ئەمێنێتەوە حەقی منە نەک حەقی مناڵەکانم. کەواتە هەر کەسێک پێش باوک خۆی بمرێت بۆیە مناڵەکانی وەرەسە نابن لە شەرع وە ئەبێ ئەوان بە قەسام شەرعی بیکەن نەک بەو قانونی وەزعی کەوا ئێستا هەیە کەواتە ئەبێ تەسلیمی شەرع بن لە هەر حاڵەتێکا ئەبێ تەسلیمی شەرع بن شەرع وللذکر مثل حظ الانثیین داناوە بەوەی کەوا پێیان ئەشێت کچان و کوڕان چۆن دابەش کراوە شەرع ئاوا دابەشێکات وە هەر کەسێکیش مەحروم کرا خوا مەحرومی کردووە و زوڵمیشی لێ نەکردووە. وای مامۆستا گیان خۆش مامۆستا گیان ئەڵێت چۆن بڵێ مامۆستا باش ئەو کەسانە یا بر ئەو خاڵۆیانی ئێستا مامۆستا گوناحبارن کە بە حەق و عەدالەت شتەکەیان دابەش نەکردووە. کەسێ هەر کەسێ بە حەق و دادپەروەری شتەکان دابەش نەکات تەبعەن تاوانبارە براکەم، ئەی چۆن تاوانبار نی؟ مامۆستا گیان و لەمرێ شتێ تر هەیە مامۆستا، ئەگەر بۆ نمونە ئەو سێ برایەی یان مەسە ئەو دوو برایی تریە کەوا لەگەڵ دایکیان چۆن بڵین هاوڕان کەوا دابەش نەکرێت بەسەر ئەو ئافرەتەیە، یان چۆن بڵی دابەش نەکرێت بەسەر خاڵۆژنی، ئایا مامۆستا ئەتوانن بم شێوە؟ براکەم من نازانم برام، ئەوە من ینی بابەتێکی خێزانیە ئەوان چۆن حەلێکن یا چۆن، بەڵام ئەسڵ ئەوەیە کە بە یاساکانی شەریعەت، بە یاساکانی قورئان دابەشی کەن. ئیتر هەر کەسێکە من نازانم، یانی من کێشەی خێزانی نازانم چۆن و چۆن نییە. ئەسڵی هەموو کێشەکان ئەبێ بە قورئان و سوننەت چارەسەر بکرێت. بۆیە ئەم مەسەلەیەش، ئەم کێشەیەش ئەبێ بە قورئان و سوننەت بدرێ لە تەرازوی قورئان و سوننەت. تەرازوی قورئان و سوننەتش دیارە وضوح الشمس. چۆن خۆر دیارە ئەویش ئاوا دیارە. جزاک اللە خیرا مامۆستا گیان، داوای لێبوردن دەکەین لە کاتیشمان گرت. برا جوانەکەم سەربەرزی دنیا و قیامەت بیت.